خوا لەگەڵما خوا لەگەڵما. وأعد لهم أجرا كريما. دەستخۆشێکی گەرمیش لە خەسەخانە و لە مستەشفای میهرەبانی دەکەم، دەستخۆشێکی گەرم لە هەموو ئەو خوشک و برایانێ دەکەم کە ئەو پرۆژە خزمەت دەکەن. خی گەورە لێتان قبولکە. الحەمدولیلای دکتۆری ئەوە نییە دابنیشی تەسبیحێکی دەستکەینی و برێن ئەلحەمدولیلا و ڕۆژی مەولودی بە سەڵاواتی لێ بدەین. ئەلحەمدولیلای دکتۆری ئەوەیە نەخۆشەکی غەریبی فەقیر چارەسەر بکەی کە چاود لەوەی بیتن خی گەورە قبوڵی بکە. لا نورید منکم جەزاء ولا شکورا. میهرەبانی دڵسۆزی و لێزانی